تا ئێستا دەسەڵات وەڵامێکی پێویستی بۆ ئێمە نەبووە. تا ئێستا بە بچووکترین شتیش هەڵوێستێکی ئیجابی بەرامبەر بە مامۆستایان دەرنەبڕی. ئەوەی کە هەیە تەنها ئەو هاندانەوە کە تا ئێستاش نازانێت گەشتووە بەکوێ. هەولێر لە سەرەتای ساڵەوە دەوامیان کردووە، بایکۆتیان نەکردووە، تا ئێستا هیچیان بۆ نەکراوە. جا ئەو مامۆستایانەی لێرە کە تا ئێستا کە ڕۆشتونەتەوە بۆ هۆڵەکانی خوێندن، ئەبێ بەتەمای چی بن لەم دەسەڵاتە؟ ئەبینین مامۆستایان بە گشتی هەمیان ناڕازین لەو دۆخی کە ئێستا پەروەردەی تایە، بە حەقەت ئەوەی کە ئێستاش پێوترێت دەوام، ئەوە هیچی دەوام نییە لە هیچ شوێنێکی ئەم هەرێمی کوردستانە. هەمووی تەنها کات بەڕێکردنە ژنا وەکو کواڵیتی خوێندن هیچ ئامانجێکی خۆی ناپێکی. سیستەمی پەروەردە لە بنەچەوە چاک بکرێت، چونکە سیستەمی پەروەردە هەر لە سەرەتاوە سەقەت بوو. جا ئەم ساڵ هەر سیستەمی پەروەردە هەر بۆ ئەوە کردیانەوە کە بڵێن بایکۆت شکاوە. وەزیری تەربیە بەس مەبەستی ئەوەیە بڵێن لە سای وەزیرەکەی پارتیا خوێندنی ئەم ساڵ چووە سەر. مانگانە بە وڵاتانەوەن، بە وڵاتە دراوسیانە ئەڕۆن، بەڵام ڕۆژێ نایان بزانن ئەم خەڵقە داواکاری چییە. دوای ئەوە کردنەوەی قوتابخانە کە هەڵێ قوتابخانە کراوەتەوە، ئەو کردنەوەی نییە. بەس ئەوەیە ڕووی ڕەشی ئەو دەسەڵاتە زەر دەکەن. کردنەوە نیە، هەر ئەوەیە بڵێ دەرگای قوتابخانە کراوەتەوە، هیچ فێر نابن. مامۆسا هەمووی ترساوە بەهۆی بەڕێوەبەرەکانەوە. ئەو بەڕێوەبەرانە هەموو پیاوی حیزبن، هەموو حیزب تەماعی یاونەتی. خوێندکاری پۆلی دوانزەم بۆ پشتگیری مامۆستاکان ماناتین هاتوین داوای مافەکانی ئەوانیش بکەین. کتێبەکانی ئێمە هەمووی زۆرن، مەنهەجی زۆرە. ئێمە ناتوانین بە کاتێکی ئەو نەکەم هەموو مەنهەجەکە تاوکەین. بەڕاستی هەموو تەلەبەیەک پشتی سار بۆتەوە لە خوێندن. هەمووی ئەڵێت ناتوانین مەنهەج تاوکەین بۆ کاتەکەمە. بەڵێ بەڕێز زانستاش ڕاستە خۆ دەچینە وێنەی خۆپشاندانەکانی مامۆستایان کە بڕیارە بەرەو مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان بێن و بزوتنەوەی گۆڕانی ژوەفدێکی ئامادە کردووە تا پێشوازی لە نوێنەری خۆپشاندەران و بەگشتی خۆپشاندەران بکات بۆ ئەوەی یادداشتێک لە نوێنەرانی خۆپشاندانەکانی مامۆستایان وەربگرن. بەڵە بەرەزانە وێنانەی ئەبینن خۆپشاندانی مامۆستایانی سنووری پارێزگای سلێمانیە. خۆپشاندان و ئەوەی کە ئەبینوتمان خۆپشاندان و بایکۆتی وڵەکانی خوێندنە لەلایەن مامۆستایانی سنووری پارێزگای سلێمانیەوە سووربوونی مامۆستایانە گەیەنێ بۆ دووپاتکردنەوەی بایکۆتی پرۆسەی خوێندن تا ئەو کاتەی داواکانیان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە جێبەجێکرێ. دیارە خۆپشاندەران ئێستا بەڕێوەن بۆ ئەوەی بڕۆنە بەردەم مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان لە شاری سلێمانی، لەوێ یادداشتێک پێشکەش بە بزوتنەوەی گۆڕان بکەن. دیارە بزوتنەوەی گۆڕانی ژوەفدێکی ئامادە کردووە بۆ پێشوازیکردن لە نوێنەری خۆپشاندەران. ئێستاش شێنێ عوسمان پەیامنێری کێنن لە خۆپشاندانەکەەوە لەگەڵمانە. شێنێ سڵاو لەبێ. زانیاریەکان لە نێو خۆپشاندانی مامۆستایان چییە؟ ئەمڕۆ بۆ ئێمەی بگوازەرم. فەرموو. شخان سلاو لە تۆ لە بینەرانی کێنێن. دیارە ئەو وێنانەی کە دەیبینن لە سەر شاشەی کێنێن ڕێپێوانی مامۆستایان و فەرمانبەران و چین و توێژە جیاوازەکانە کە بڕیارە بەرەو مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان بڕۆن و لەوێ یادداشتێکیان دەبێت و بڕیاریشا بزوتنەوەی گۆڕان پێشوازی لە مامۆستایان بکات و یادداشتەکەیان لێوەربگرێت. دیارە یادداشتەکەی مامۆستایان چەند خاڵێکی لە خۆ گرتووە دوای ئەوەی کە زیاتر لە سێ مانگ لەسەر شەقام بوون و هیچ وەڵامێکیان لە حکوومەتەوە وەرنەگرت. مامۆستایان بڕیاریاندا یادداشتەکەیان ئاراستەی سەرجەم لایەنە سیاسیەکان بکەن و بەتایبەت ئەو لایەنانەی کە لە حکوومەتدان لە ئێستادا و لە ئێستادا مامۆستایان بەڕێکەوە چون بەرەو مەکۆی سەرەکی بزووتنەوەی گۆڕان لەوێ یادداشتەکەیان دەخوێندنەوە و هاوکات چەند دروشم و چالاکیەکی دیکەیان دەبێت.
بله بله شنه اگر پیم بلی بریاره او یاد داشته بخین ریتا و یا خود پیشکش با بزوتنوی گوران بکره به تنها بله شوخان یادداشتکان تنها با بزوتنوی گوران یا یادداشتکان با سرجم لعن سیاسیکان دیاره لخو پیشندانی پیشوتری ماموسایان دا چونه بردم مکتب سیاسی یکیتین اجتماعی کردستان و ماموسایان بریاریان دا و هر روز خو پیشندان بکن بچنه بردم بارگایی که حزبی و لیوه یادداشتی خویان بدن او لعن سیاسیانا تاو پو ولامی کن دست بکوید که حکومت ولامیان ندانوا ماموسایان پنایان بردو با او لان سياسيكان كالحكومات جاءت هيت زانياريك لايا ناوروكي ياداشتكي ماموسان چي لخو قرتوا هيت زانياريك لايا لباري ياداشتكي ماموسان وچي تياكا عراسي لان سياسيكاني اكن بله شوخان اوي ياداشتكي ماموسان دا هيا بابندبوني حكومتا با ياساي بجي عراقا وهاوكات در هنانی ما مساین لیستی پاشا کوت کراوی موچا ما مساین داوا دکن لسیستمی پاشا کوتی موچا در بهندرن و هاوکات موچا کانیام گره تو بله شنه دواتر گره مولاد و برزان ساچین